مێوانێکم هەیە ئەویش پارێزگاری هەولێرە بەڕێز ئومێد خۆشناو. کاک ئومێد بەخێر بێی. زۆر سپاس کاک وەڵای قوربان. هاوکارانم قسەم لەگەڵ دەکەن پرۆدیوسەر دەڵێ لەوێ گوتیەتی دوو پرۆژەی گرنگ ڕادەگەیەنین ئەمساڵ. ئەو دوو بەتاکید پرۆژە گرنگە چین؟ بەر لەوەی بەتاکید بچمە سەر پرسیارەکانی تر. پرۆژەی گرنگ هەن وەکو ئەوەی کە ڕێستاوەی ڕێگای کۆیە کە کاری تێدا دەکرێتن باشە. و بەشی دیکە لە ڕێگای کەسنەزان گۆمەسپان، پشتێنەی سەوزایی لە هەولێر، تەواوبوونی پڕۆژەی ئاوی قوشتەپە، دەستپێکردنی پڕۆژەی ئاوی کۆیە، دەستپێکردنی پڕۆژەی ئاوی خەبات، تەواوبوونی بەشێکی دیکەی فریاگوزاری، تەواوبوونی ڕێگای جۆسایدی شەقڵاوە میراوە تا گەیشتنە سپیلک و لە سپیلکش تەواو بووە تا سۆران، هەولێر تا سۆران دەبێتە جۆساید، هەموو ئەوانە بەڵێ. ئەمساڵ؟ بەشێکیان لە کۆتایی ئەمساڵ تەواو دەبن، بەشێکیان لەو چەند ڕۆژە تەواو دەبن، ئەوانی دیکەش بە ئەوانەی ئەم دڵنیاییەوە. چەند ڕۆژە کامیانن تەواو دەبن؟ ئەوانەی لەو چەند ڕۆژە تەواو دەبن، ئاوی قوشتەپە لەو چەند ڕۆژانە تەواو دەبێتن، فریاگوزاری بەشی دووەمی تەواو دەبێت لەو چەند ڕۆژە. ڕێگای هەولێر کەسنەزان گۆمەسپان لە ماوەی ئەو ساڵە تەواو دەبێتن. ئەمساڵ. ئەو ساڵ تەواو دەبێتن لە 2025. میراوە بە هەمان شێوە، شەقڵاوە میراوە لەو چەند ڕۆژە تەواو دەبن ئەوانیش. لەو چەند ڕۆژە. بەڵێ. یانی خەڵک ئیدی بەناو شەقڵاوەدا ناچێت، ئەو زەحمەتە نابینێت و نەخێر، بە ڕێگایەکی بەوێدا زۆر دەڕوات. وەکو ئەو ڕێگای ئەوڕۆ دەبێتن. وەکی ڕێگای ئەمڕۆ. بەڵێ. زۆر باشە. وەڵاهی جا پرسیارم زۆر ئامادە کردووە، پێم خۆشە یەکێک لەسەر ئەو پرسیارانە بڕۆین. ئەوەی قۆناغی دووەمی ئاوی خێرا ئەوە باست کرد لەو چەند ڕۆژە ئەوش تەواو بەڵێ بەڵێ بەتاکید باشە باشە پێم خۆشە شتی تر ئەو کەش و هەوا کەش و هەوای هەولێر باز پرۆژەی ڕووناکی کرێت و ئەڵەن کاریگەریی زۆر لەسەر کەش و هەوا هەبووە پێم خۆش وەکو پارێزگاری هەولێر پێمان بڵێ کەش و هەوای هەولێر ئێستا جیاوازە لەگەڵ پێشتر یاخود نا؟ بە دڵنیایەوە کاک کۆڤان جارێ پێش هەموو شتێکی بەبێ پێشەکی داخیل بووین زۆر سپاس. بەخێر بێت کێشە سڵاو لە نییە بۆ بینەرانی بەڕێزیش. کێشە نییە بەخێر بێت. پارساڵ لەگەر ئەوڕۆ کە مقارەنەیەک بکەی کە ئێمە چەندین دیراساتمان هەبوو باشە. و جگە لە دیراسا زانستیەکان کە بە هاوبەشی ناوەندەکانی ئەکادیمی زانکۆی سڵاحەدین و پۆلۆتەکنیک دیراسەیەکمان هەبوو لەسەر ژینگەی هەولێر پارساڵ لەگەر ئێستا زۆر زۆر جیاوازە نەک ئەو دیراسە عیلمیە پێمان دەڵێتن هەر تەنانەت هاوڵاتی ئاساییش هەستی پێ دەکاتن لە پاکبوونی شار لە نەمانی ئەو بۆنەی کە شەوانە دەهات ڕاستە ئەوەش بە دوسێ هۆکار کرا یەکێک لەوانە جەنابی سەرۆک وەزیران کۆبنەوەیەکی لە بۆ بابەتی ژینگە لەگەڵ پارێزگارەکان و لایەنە پەیوەندارەکان کرد دەستمان بە ئیجراتەکان کرد بە دەستکراوەیی لە داخستنی پاڵاوگە نایاساییەکان، لە ئیجرائەت کردن لەگەڵ ئەو کۆمپانیا و کارگە گەورانەی کە دەبنە هۆکاری پیسبوونی ژینگە، لە ئیجرائەت کردن لەگەڵ ئۆتۆمۆبیل و گزۆزی ئۆتۆمۆبیل و ئەو بابەتانە، بەڵام لە سەرووی هەموو ئەوانە کوژانەوەی هەزاران مۆلیدە یەکێکی دیکە بوو کە لەوەی پڕۆژەی ڕووناکی و کاریگەری لەسەر پاک ڕاگرتنی ژینگە ئێستا هاوڵاتیەکی زۆر ئاسایی لە بەرزاییەکەوە کە پار ئەو ڕۆژە تەماشای ئاسمانی بکردبا و یان لە شوێنێکی بەرزەوە تەماشای هەولێری بکردبایە ئێستا زۆر زۆر ڕقەمیش لاتانە ڕقام بە دڵنیاییەوە ئێمە لەو نزیکانە ڕایدەگەیەنین. پارساڵ ئەو دیراسەی هەمان بووە. هەولێر زۆنەکانی بە چ جۆرێک بووە، هەندێ شوێن زۆر خەتەر بووە، هەندێ شوێن مامناوەند بووە، هەندێ شوێن ژینگەیەکی لەباری هەبووە. ئێستا هەمان ئەو تیمە وا خەریکی دیراسەیەکی دیکەن لەو مقارەنەیەی لە 24 ژینگەی هەولێر چۆن بووە لە 25 چۆنە. زۆر باش ئەوە ژینگە 150 مەتری بەشێکی تەواو بووە وانیە؟ بەڵێ. ئەی بەشەکانی تری چی لێیەت؟ کەی تەواو بن؟ بەتاکید 150 مەتری یەکێکی دیکە لە شاکارەکانی کابینەی نۆیەم و حکوومەتی هەرێمی کوردستانە و تەواوبوونی 120 مەتری دیسانەکە لە کابینەی نۆیەم ئەو بەشەش تەواو بووە. جێبەجێکاری ئەو کارە هێمن گرووپە کە ئەو کارەی ئەوڕۆ ئەنجامیدا. لەناو هەموو ئەو پڕۆژانەی کە هەنە ئەوانە تەواو ببن کە فریاگوزاریش هێمن گرووپ دەیکاتن. ڕاستە. کەس نەزان گۆمەسپانیش هێمن گرووپ دەیکا. ئەوانە تەواو بن دوای ئەوە بە تاکید ئێمە ڕێگای بەستۆڕەشمان هەیە بەستۆڕەشمان هەیە ئەو دووسایدەی ئەوڕۆ تەواو بوو ڕێگایەکی دیکەش دیسانەکە لە بۆ هەولێر ڕەنگە هەندێک زۆر load لەسەر شاریش لابباتن کە لە چاڕیانی بەستۆڕەوە لە بۆ چوارڕیانی گۆمەسپانە بە ڕێگای هەنارە کە پێی دەگۆترێ بەڵێ ئەویش دەبیتە دوو side دوای ئەوانە کە تەواو دەبن ئەوێندەریش پێم وایە ئەوەی بەستۆڕە هەنارە زووتر دەست پێ دەکا پاشی ئەوە دەمینێتەوە تەرکیز دێتە سەرەوەی کە بەشێکی دیکەی 150 مەتریش دەست پێ دەکاتن. باش یانی سەرقاڵیان بەمانە وای کردووە کە ئەویان دوا بکەوێت زۆر باشە. دابەشکردنی نەوتی سپی لە هەولێر وەکو ناو سنتەر کەی دەست پێ دەکات ها خەڵک کە بەرەو زستانە چێت ئەچێت دەست بە نەوت کڕینەکە بەتاکید ئەمە ئەو پرۆسەیە چەند ڕۆژێکە دەستی دابەشەکرێت بۆ حسابی ئەوی بکات کە نەوتیان بەسەردا دابەشەکرێت بە دڵنیایەوە ئەو پرۆسەیە دەستی پێکردیە وەکو هەر جاریش کە ئێمە ساڵانە بە پێی ئەو پلانێک کە هەمانە پارێزگارەکان پلانی خۆیان دادەنێن و وەزارەتی سامانە سروشتیەکانیش تەمویلیان دەکا و دەعمیان دەکا بە دابینکردنی نەوتی سپی. ئەو ساڵەکە لەسەر ڕاسپاردەی جەنابی سەرۆک وەزیران هەوڵەکان زووتر دەستی پێکرد باشە و پاڵپشتی کراوە لەلایەن حکوومەتەوە کولفەیەک ئەوەی هاوڵاتی دەدا بەرامبەر بە ئەوەش حکومەت دەعمی دەکاتن. ئێستا لە ناوچە شاخاوییەکان دەستی پێکردە پرۆسەکە بە خێرایی بەڕێوە دەچیتن. لە بۆ ئەو وەختەی کە ئەو زەمەنەی دیاری کرایە ئیشاڵڵا بە زووترین کات دەگاتە سەنتەری شاریش. یانی بە دڵنیایی ئەمساڵ بە دڵنیایەوە سەنتەری شاریش وەری دەگری. ئەو ساڵ بەو جۆرەیە، بەڵام ئێمە لەو چەند ڕۆژە لە چوارچێوەی ئەو کارانەی کە سوودمان لە دۆستایەتی و ڕێککەوتنی نێوان هەولێر و ناشڤیل وەرگرت بوو لەگەڵ کۆمپانیایەک و چەند کۆمپانیایەک لە پێشبڕکێیەکی لە ڕێگای tendering ەوە لە ناو پێشبڕکێکەدا بوون ئێستا ئێمە کارتی زیرەکیشمان دەست پێکرد هەر هاوڵاتیەک بەپێی پسولەی خۆراک و ئەوانەی پسولی خۆراکیان نەبی بەپێی ئەو پێوەرانەی کە هەنە هەر هاوڵاتیەک و هەر سەرخێزانێک لە هەولێر دەبێتە خاوەنی ناسنامەیەک ئەو ناسنامەیە لە قۆناغی یەکەمدا لە بۆ نەوتی سپی لە بۆ غازی ماڵان ئەو کاتی دادپەروەری زیاتر دەبێتن کەس ناتوانانی حەقی کەس وەربگرێتن کەس ناڵێ پرۆسەکە عەکس دەبتەوە لە عەکس بوونەوەکەی ئێستا هاوڵاتی پێویستی بە بریکارەکانە ئەو کاتی بریکار پێویستی بە هاوڵاتی دەبێتن بچی حەقی خۆی وەربگرێتن ئەوەش تەواو دەبێتن ئەوە ئەگەر ئەو ساڵ پێڕانەگەیشتین بەڵام بە دڵنیاییەوە لە بۆ پرۆسەی نەوتی داهاتوو ئەوە بە شێوەکی دادپەروەری دەبێتن و ئەو دیاردە ناشارستانیەی لە کۆڵان و گەڕەکەکان بەرمیل و ئەوانە کۆتایی پێدێتن ئەو دیاردەیەی کە جار جار ئەزمەی غاز دروست دەبوو، ئێمە پار ساڵ و پێرار ئەو ساڵ نەمان بووە، پێشتر کە ئەزمەی غاز دروست دەبوو، گەیشت بۆ ئەو ڕادەیەی هەر سەیارەیەکی غاز پۆلیسێکمان لە بۆی دابین کردبوو، لەگەر سەیارەکەی بچیتن ئایا دەستە ئەو گەڕەکە دابەش بکە یان نا، وای لێ هاتبوو نیوڕانان دەبا پۆلیسە بگۆڕین نەکو ئیتفاقێک لە بەینی سایەق و پۆلیسەکە بکرێتن. ئەوانە هەموو کۆتایی پێ دێ لەو پرۆسەی کارتە زیرەکەی کە زۆر باشە تەواو بووە. ئەی زەوی ئەو زەوی بەسەر فەرمانبەران دابەش دەکرێت، گوایە ئەم هەفتەیە وەجبەیش تر دابەش بەڵێ بەتاکید ئەوەش پرۆسەیەکە پارساڵ لە مانگی بەهار بوو جەنابی سەرۆک وەزیران بڕیاری دا لەوەی کە زەوی بەسەر فەرمانبەران دابەش بکرێتن ئەو پرۆسەیە پرۆسەیەکی ئاسان نەبوو کە چەند بەربەستەکی لە پێشە یەکێکیان ئەو بەربەستانەی لە پێش دابەشکردنی زەویە 15 ساڵە زەوی دابەش نەکرایە ئەگەر ببتە پرۆسەیەکی ساڵانە لە بۆ فەرمانگەکانی لیستی فەرمانبەرەکانیان ئامادە دەکەن لە بۆ ئەو جیهەتانەی کە کار و کارەکان ڕایی دەکەن ئاسان دەبێ. تەراکوماتی 15 ساڵ لە ماوەی چەند مانگێکدا ئاسان نییە. دوو، دابینکردنی ئەو هەموو زەوییە دیسانەکە ئاسان نییە، کوژانەوەی لە زەوییە کشتوکاڵییەکان، قەرەبووکردنەوەی خاوەن زەوییەکان و بوون بە سەنەد یان ئێستا دەبێتە سەنەد، هەموو ئەو پرۆسەیە پرۆسەیەکی ئاڵۆزە، بەڵام ئێمە هەر زوو لە دوای فەرمانەکەی جەنابی سەرۆک وەزیران لە ئاستی پارێزگای هەولێر لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکان، سەرۆکایەتی شارەوانی هەولێر، بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکان، نەخشەدانانی ئاوەدانی، بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵ، لەگەر هەموو لایەنە پەیوەندیدارەکان بە خێرایی کارمان لەسەری کرد. زۆر باش. زەویمان زوو دابین کرد، بە سوپاسیشەوە ئەو لێژنەیەی کە لە وەزارەتی شارەوانی بوون، ئەوانیش زۆر بە خێرایی کارەکانیان تەواو کرد، لیستی فەرمانبەرانمان زووتر حازر کرد. هەولێر لە پێش شارەکانی دیکەیە لە پرۆسەی دابەشکردنی زەوی، یەک فەرمانبەر مابیتن لە سنووری پارێزگای هەولێر وەردەگری. وەری دەگریتن، لە هەرێمی کوردستان هەر فەرمانبەرێک یەک فەرمانبەر نامینێ ئەوانەی مەرجەکانیان تێدایە بە پێی ئەو مەرجانە سوودمەندیش نەبوونە. سوودمەند دەبن لەو بڕیارەی جەنابی سەرۆک وەزیران. ئەی ئەم هەفتەیە ئەو هەفتەیە ئێستاوە لە ئاستی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکان وە حازری باش کرایە. ڕۆژەکەت لانێ کەیە؟ لە کۆتایی هەفتە تەسەوڕ دەکەم وەجبەیەکی زۆری تەواو بێتن. چەندە تەقریبەن چەند پارچە زەوی؟ هەفتەی ڕابردوو 2000 بوو، پێم وایە ئەوەی ئێستا حازری لێ بۆ دەکرێ سێ بەرامبەری ئەوەیە کە لە لە ناوچەکانی یانی 6000. بنەسڵاوە، کەسنەزان، دارەتوو، بەڵێ ئەوانە باش. نزیک بە ئەوە دەبن و کاری تێدا دەکرێتن، تیمەکان زۆر بە جدی کار دەکەن، شەو و ڕۆژ لەو پێناوە کار دەکەن، لە ئاستی سەرۆکایەتی شارەوانی هەولێر لە بۆ بەشێکی دیکەوە کار دەکرێتن، هەر کاتێک تەواو بوو پێم وایە لە باشە. کۆتایی ئەو هەفتە سەرەتای هەفتەی داهاتوو پڕۆ ئەوەش حازر دەبێتن و ڕادەگەیەندرێتن. باشە ڕیسایکلینی ها ئەوەی کانی قژاڵە هەیە زبڵ و شتی لێ فڕێ دەدرێت بەڵێ. بڕیار بوو کارگەیەکی ڕیسایکلین دابنرێت و هەر دەڵێن لەم نزیکانە لەم نزیکانە لەم ئەمە چییە؟ نزیکانە نییە. قۆناغە سەرەتاییەکەی باشە. دەستپێکی دەستی پێکردیە. باشە. ئێستا کاری تێدا دەکرێتن. چەند کارکردن بەربەستێکیش کەی هەبوو. تەواو دەبی؟ زەمەنی تەواوبوونی ناتوانم بە دیاریکراوی پێت بڵێم چونکە کۆمەڵێک بەربەست ئێستا ڕووبەڕووی ببۆوە. بۆ نمونە بەڵام وەکو ئێستا چی؟ دەستی پێ ڕەنگە خەڵکێک لەو ناوچەیە مەسەلەی زەوی ئەو کێشانە هەبووە بەڵام دەستی پێکردیە لە بۆ کۆتایی 26 هەولێر دەبێتە خاوەنی کارگەی ڕیسایکلینی لە بۆ 26 پاشماوەی 2026 هاوڵاتیان. بەڵێ. کۆتاییەکەی سەرەتایەکەی کۆتایی ناوەڕاست کۆتایی 26 2026 بەڵێ. ئەو کات کارباش دەبێتە 24 بە کاتژمێری دڵنیاییەوە. هەمووی. باشە ئەوە ڕیسایکلین ئەی مەدانی پایسکلان ها ئەویش بابەتێک بوو چەند ڕۆژێک بەڵێ. لەمە و بەر لەگەڵ بەڕێزتان باس کرا دەیانگوت ئەوانەی کە دوکانی نییە لەوێ ئەو سوودمەند نابێت لەو شوێنەی کە پێیان دەدرێت، ئەمە ڕاستە؟ بە یان تەئکید ئێمە هەموویان پێیان ئەوەش دەدرێت؟ بەشێک لە جوانکردنی شارە، شار کە فراوان دەبێتن پێویستی بە ڕێکخستنەوەی زیاتر هەیە، مەیدانی پاسکلانی هەولێر، من لێرەوەش دڵنیایی بە هەموو کاسبکارەکانی ئەو مەیدانە دەدەم، ئەو ڕۆژەش لەگەڵیان لە دانیشتنێک دڵنیایان پێدانە تا شوێنێکی زۆر گونجاو و سەردەمیانەیان لەبۆ دروست نەکرێ ئەوان لە شوێنی خۆیان کار دەکەن. هیچ باشە. کەسێک لەوێ دەرناکرێت چونکە ئەوان هەواڵەکەیان هەرچەندە ئەمە لەگەڵ ئەنجومەنەکەیان دانیشتین هەواڵەکەیان وا پێگەیشت بوو دەردەکرێن حکوومەتی هەرێمی کوردستان مولزەمە هەمیشە جەنابی سەرۆک وەزیران ئێمە ڕادەسپێریتن لەوەی مولزەمین بە حیمایەتی کردنی کاسبکاران بە بەردەوامی گۆتیتمان ئێمە بەرپرسیارین لە ئەمنیەتی کاسبکارانی شارەکەمان لە دەستگێڕێکی بازاڕەوە تا گەورەترین کۆمپانیا. لۆیەشە زۆر باشە. گەشەسەندنی هەولێر بەشێکی پەیوەندی بەوە هەیە حیمایەی کۆمپانیاکان خەڵکەکە کرایە کەسابەتی خۆی بکا. ئەو بازاڕە بازارێکی شارستانی نییە. بازاڕێکە بە جۆرێکی عەفەوی دروست بووە، کاتی خۆی لە هەشتایەکان دوکانێک بووە، ئەو دوکانە پەرەی سەندبووتە کۆمەڵێک دوکان، شوێنەکەی گونجاو نییە، مەنزەڕێکی ناشرینە، بەڵام خەڵکێکی زۆر لەوێ کەسابەت دەکاتن، ئەو خەڵکە زەرەرمەند نابێ، دەبێ سوودمەند بێتن. شوێنێکمان لە بۆیان دیاری کردیە، زەویەکی زۆر باشە، شوێنی دایرەی مروری پێشووە، دەکەوێتە نێوان 120 مەتری و 100 مەتری هەولێر، بازاڕێکی هاوچەرخ دروست دەکرێتن، ژینگەیەکی لەباری بەرگری شارستانی، هاتوچۆی خەڵکەکە، سەوزایی، شوێنێکی زۆر مۆدێرن دەبێتن، زۆر باشە. ئەوە دروست دەکرێت ئەوجا ئەوان دەگوازرێنەوە ئەو دەگوازرێنەوە. شوێنە. زۆر باشە. سناعە لە شوێنی خۆی دەمینێت ئەو سناعەی ئێرە هۆی سەر ڕێگای پیرمام؟ ئەو ناوچە پیشەسازییە دەمێکە بڕیاری گواستنەوەی هەیە، بەڵام ئێستا لە شوێنی خۆی دەمینێتەوە. ئەو کاتی شوێنتان بۆ کە دیاری کردوون؟ زروفی زروفی داراییمان زۆر لەبار بێتن، ئەوانیش بە هەمان شێوە شوێنێکی شایەن بە کار و کەسابەتیان دروست کرا، ئەوە مستەقبەلێکی تۆزەک دوورترە، چونکە بەڵام بە دڵنیاییەوە ئێستا لە شوێنی خۆیتی، ئێستا ئەوانیش دەزانن و ئێمەش دەزانین و هاوڵاتیانیش دەزانن ئەو شوێنە شوێنی ناوچەی پیشەسازی نییە، ڕاستە. ناوچەی پیشەسازی دەبی تۆزەک دوورە دەستتر بی لە شار و لە ژیان و لە ژیانی ئاسایی هاوڵاتیان، بەڵام بەڵام جارێ لەوێ ئێستا دەمێننەوە. ئێستا لە شوێنی خۆیان کاری خۆیان دەکەن، کەی زروفمان لەبار بوو شوێنێکی شایەن بە خۆیان لە بۆیان دروست کرا دەگوازرێنەوە. وەڵا جا ئەمەوێ پرسیاری ئەو سەر ڕێگای پیرمامیش بکەم. ئەها بەڵێ. ئەو ڕێگەی بەرامبەر مەکتەبی ڕێکخستنی پارتی هەیە ئەو شوێن ئەو شەقامە داخرا گوتیان ئەم خەتای کۆڤانە باسی کردی لە دەنگ و باس بۆیە داخراوە جا خەڵکەکە بە تایبەت ئەوانەی شاری زین و ئەوانە هەموو دوعایان لە من دەکرد چارەسەرێکتان بۆ ئەوان ئەڵێ قەرەباڵغەکە هێشتا کۆتایی ئەوەی کە ئێستا کرا ئیجرائاتێکی کاتیە باشە هەمومان ئەو ڕاستیە دەزانین لە وەزارەتی پێشمەرگەوە تا خانزاد گرفتێک هەیە، ئەوەش بە هۆکاری چییە؟ زیادبوونی ژمارەی دانیشتووان لەو ناوچانە. باشە. پێشتر ئەو شوێنەی باسم کرد وەزارەتی پێشمەرگە دوایین نوقتەی شاری هەولێر بووە. ڕاستە. ئێستا گەڕەکی وامان هەیە لەو دیوی مەلا ئۆمەریشەوەیە. ڕاست. بە نموونە گوندی ئەمریکی. ئەمریکی، ڕاست. لەو دیوی مەلا ئۆمەرەوە لە خانزادە. ئەوە بۆتە بەشێک لە هەولێر، بەشێک لە ژیانی ئاسایی هەولێر. کە پێشتر دەتگۆ شاوێس خەڵک خۆی لە بۆ حازر دەکرد تا بچتە شاوێس. کەی بگاتە شاوێس. ڕاست. کە خزمەکی لەوێ با سەردانی بکردبا، بەڵام ئێستا شاوێس بەشێکە لە سەنتەری شاری هەولێر. ڕاست. ئەو شەقامە بە تەواوبوونی ئەو پڕۆژانەی کە هەشن، کە ژمارەیەک پڕۆژەی گەورەش هێشتا دروست دەبن، ئەوەی ئێستا هەیە خراتر دەبێتن. بابەتێکی ستراتیژیمان هەیە، دیزاینەکەی لە بەرزە کۆتاییە. پردێکی بۆ چا بکەن بۆ سوڕانەوە دیزاینەکەی ناتوانن؟ ئێستا دیزاینەکەی لە کۆتاییە، باشە. وا دەکرێتن لە وەزارەتی پێشمەرگە تا خانزادە فراوانکردنی شەقامەکەی تێدایە، چاککردنەوە و ڕێکخستنەوەی دوورگە ناوەندییەکانی تێدایە، باشە. چار تا پێنج بەرزە پرد و سوڕانەوەی تێدایە. ئەوە ئێستا وا لە دیزاینەکەی لە کۆتاییە، هێشتا حازر نەبووە، بەڵام بە دڵنیاییەوە ئەوە دەکرێ. چاکردنی شۆستەکانیتی، بەڵام فراوانبوونی ئێستا شەقامەکەیە. ناتوان ئێستا ئەوە ناتوانن ئێستا عیلاجێکی زەمەنی سەرەتاییان بۆ بکەن؟ زەمەن ئەوە وەختێکی زۆری دەوێتن، بەڵام ئەوە دەست پێ دەکا و جە سێ مانگی دیکەیە دووی دیکەی نازانم، بەڵام لەو نزیکانە ئەو بابەتە دەست پێ دەکا، ڕێکخستنەوەی ڕێگای سەرەکی هەولێر پیرمام شەقڵاوە ڕێک دەخرێتەوە. ئەو بڕیارە درایە. زۆر باشە. دیزاینەکەی لە کۆتایە زۆر سەردەمیانەیە شایەن بە ئێستای هەولێرە. بەڵام ئەوەی ئێستا کرایە دوو سوڕانەوە زۆر زۆر کاریگەری هەیە ڕاستە. کە یەکێکیان کە لە پیرمام دەگەڕێوە لە بۆ هەولێر یەکێکیان لە هەولێرەوە بگەڕێەوە بێ خەتی پیرمام. ڕاستە. ئێمە بەپێی ئەو دیراسەی ئەندازەی هاتوچۆ و بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر هەیان بوو بڕیاری ئەوە بوو هەردوو لای دابخرێتن ئێستا لایەکی داخرایە هەتا ئەوڕۆ ئەو جەنجاڵیە مایە. ڕاستە ماوە. لەو ڕۆژانە بە سەرۆکایەتی شارەوانی و بە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر مانگۆ دیزاینێکیان حازر کردی ئەوە کاتییە ئەوە بە بودجەی ئێستای پارێزگا پێمان دەکرێت لەو نزیکانە دەست پێ دەکەین فراوانکردنی ئەو سوڕانەوەیە بە چەند مەترێک ڕێکخستنەوەیەتی بە جۆرێکی سەردەمیانە سوڕانەوەی کە ئەگەر لە کە ڕێگای کاریگەر پیرمامەوە نەبیتن. ئەگەر لە ڕێگای پیرمامەوە گەڕایەوە هاتیەوە بچیەوە جارێکە بگەڕێوە ڕێگای پیرمام ئەو ڕێیەی کە لە هەولێرەوە بەرەو پیرمام دەڕواتن، ئەو دوو ئۆتۆمۆبیلە پەیوەندیان بەیەکەوە نەبێتن، ئەو دیزاینە زۆر تەواو باش. بووە، کەواتە ئەوە لەو دەرخستە، نزیکانەیە. ئەوە لەو ڕۆژانە دەست پێ دەکاتن. زۆر باشە. لەو ڕۆژانە دەست پێ دەکات، بەڵام ئەوەی ئێستا کە داخرایە، داواکارم لە هاوڵاتیانی خۆشەویستی خەڵکی ئەو ناوچەیە، لە جیاتی ئەوەی 25 دەقە لەناو سەیارەکانتان بن، بە چار دەقەی بڕۆ 150 ی بە پێنج دەقە بڕۆ 150 ی بگەڕێوە. ڕاست. دوور دەکەویەوە لە ڕووداوی هاتوچۆ کە ئەو جۆرە سوڕانەوانە لەگەڵ جادە خێرایەی کە ئێستا هەر هەمانە جادەش تێک چووە ڕووداوی لێ. لێ دروست دەبێتن لە جیاتی ئەوەی چارەگێک لە ناو سەیارەت بی لە ڕێگای پیرمامەوە تا دەگەیە بسوڕێیەوە بەرەو ئاراستەی پیرمام بگەڕێوە بە چار دەقە دەگەیە نزیک وەزارەتی پێشمەرگە و دەسوڕێیەوە ڕاست. بەڵام کە هاوڵاتیان بەوە نیگەرانن ئێستا ئێمە ئەو پلانەمان دانایە وەکو باسم کرد دیزاینەکەی تەواو بوو لەو زۆر ڕۆژانە باشە. دەست پێ دەکرێت ئەو حەلە کاتیە دەکرێتن هەتا شەقامەکە بە تەواوەتی نۆژەن دەکرێتەوە. زۆر سپاس سپاس بۆ ئومێد خۆشناو پارێزگاری هەولێر کە لەگەڵمان بووی دەست و چاوت خۆش زۆر بێ سپاس لە بۆ زۆر زۆر ئێوەش. سپاس هەر ساغ. مەمنونین.